سەرکردەیە کە خۆشەویستی هەموو لایەک بوو. ئەو سەرکردە سادەیە کە لەگەڵ هەموو کەسێکا خۆشەویست بوو بۆ یەشایانی ئەوەیە زیاتر و زیاتری بۆ بکرێت. ئەو سەرکردەی کە نزیکەی 70 ساڵ لە خزمەتی کوردستان بووە. ئەو سەرکردەیەی کە لە ئەشکەوتەوە بەلێهاتووی خۆی گەیشتە کۆشی کۆماری عێراق. وە لەوێشتوانی نەک تەنها خزمەت بە میلەتی کورد بەڵکو بە هەموو پێکاتەکانی عێراق بگەیەنێت. بۆیە سەرکردەی وا لێهاتوو لە دەستدانی کارێکی زۆر قورسە. بۆیە بە ناوی ئێوە وەک خوێنکارانی زانکۆی گەشەپێدانی مرۆیی بە ناوی سەد جەم مامۆسانە بە ناوی خۆمەوانێ بۆ بنەماڵەی بەڕێزیان هاوخەمین و ئەڵین لە ڕاستیدا کەسێکی گەورە و سەرکردەیەکی لێهاتوومان لەدەستدا. بەڕێزان ئەو بوارانەی جەنابی مام جەلال لە کایەکانی ژیانی بوارەکانی ژیانیدا کە خزمەتی کردووە ئێمە جێی خۆیەتی باز لەو لایەنی بکەین کە لەوانەیە لای هەندێک یا کەم باسکرابێ یا شاراوە بێ. ئێمەی زانکۆی گەشەپێدانی مرۆیی خۆمان بە قەرزالباری ئەم سەرکردەیە ئەزانین. ئەم سەرکردەیە لە تەبیعەت و لە پێزانینا دائیمان ڕۆڵی بەرامبەری بە گەورە وەسف کرد. مەراسیمی پرسە و وەفا بۆ جەنابی مام جەلال دەریە خاکە ڕۆڵی ئەو پیاوە لە گەشەپێدانی زانستا چەند بووە؟ چونکە جەنابی مام جەلال لەگەڵ ئەو هەموو ئەرکوماندوو بوون و ئیشەی کە هەیبوو لە بەغدا کاتێک کە زانکۆکەمان کاتی کردنەوەی هات بە ڕێزیان لێوە گەڕانەوە بۆ تەنها بۆ کردنەوەی زانکۆی گەشەپێدانی مرۆیی لەسەر داوای بەڕێز پرۆفیسۆر دکتۆر عەلی قەرەداغی. ڕوون و ئەشکرایە بەڕێز مام جەلال ڕۆڵێکی زۆر گرنگی گێڕاوە لە گرنگیدان بە پرۆسەی زانست لە هەرێمی کورسان هەر لە سەرەتادا لە دوای ڕاپەڕینەوە ڕۆڵێکی زۆر مەزنی گێڕا لە سەر لە نوێ ینی دروستکردنەوەی زانکۆی سلێمانی لە شاری سلێمانی بۆیە بێگومان لە پاڵپشتیکردنی ئەو بۆ زانست و پرۆسەی زانستی و لە کۆی زانکۆکانان شوێنەدەستی دیارە و لە زۆر بواردا بێگومان کاریگەریەکی زۆر گەورەی هەبووە. توانای ئەفسوناوی هەبووە لە بەرەو پێشخستنی ئەو زانکۆیانە و دروستکردنیان و پاڵپشتیکردن لە دامەزانیان و بابلێن گواستنەوەیان لە قۆناغێکی بابلێن ئاساییەوە بۆ قۆناغێکی بەرزتر. وەلم پێناوەیە من بەڕاستی هەست دەکەم کە وەکو کەسێک وەک ئەکادیمیە کە بەڕێز مام جەلال هەمیشە گرنگی ئەدا بە کای دامەزراوی لەو بوارانەدا من پێشنیار ئەکەم دروشمەکان کۆکرێتەوانێت لە دروشمێکە بۆ بەڕێز مام جەلال.